دكتور ڕێبوار فەتا شارەزای کاروباری سیاسی، سەرەتا زۆر سوپاس دەکەین بۆ ئەم دەرفەتە. دکتۆر، هەرچەندە بیرەوەریەکی زۆر ناخۆشە، بەڵام دەمەوێت لەم پرسیارەوە دەست پێ بکەم. کاتێکە ڕووداوەکانی 11 سپتەمبەر لە ساڵی 2020 لەکوێ بووی و یەکەم کاردانەوەت چی بوو بەرامبەر بەم ڕووداوانە؟ من لە کۆمپانیەکی بەریتانی کارمەکرد بە ناوی 186K، کە ئەوە خێرایی ڕووناچیە، کۆمپانیەکی تەلەکۆمیونیکیشن بوو، بڵین ئۆپن پلان بوو، هەمومان لەسەر نهۆمێک بووین لە کار، یعنی تەناوە بوو هەست کەس بڵین دەسکی خۆی هەبوو. یەکێک لە هاوکارەکانم وتی ڕێبوار وەرە سەیر کە، ئیتر کۆبووینەوە زۆر بووین، یعنی چەند سەد کەسێکە بوویت، هەرێکە لە دەوری کۆمپیوتەرێک کۆبەوە، لە دەوری کۆمپیوتەرە کۆبینەوە ئەو پیشانی ئەیایەوە کە چۆن فڕۆکەکان خۆیانەکەن بە تاوەرەکانە. بەڕاستی کەوتینە نەمەقۆ مەقۆ کە ئایا مە بۆچی وایە ئەمجا نەمانزانی بەڕاستی چی ڕوویاوە، بەڵام وردە وردە بۆمان دەرکەوت کە مە کارێکی جێرەشێوێنە، یعنی ئەزموونێکی زۆر ناخۆش بوو. بیرمیەت وەکو پرۆتێست چەند ڕۆژێ دوای ئەو لەگەڵ زۆربەی کۆمپانیای گەورەکانی بەریتانیا لە بەردەرگای کۆمپانیەکەی خۆمان وەکو پرۆتێست وەستاین بۆ ئەو کوشتارە گەورەی لە ئەمریکا کرابوو. ئیتر بەڕاستی ئەتوانم بڵێم هەموومان زانیمان کە ئەو دنیایەمان بە جێهێرچوونە دنیایەکی کەوە. بەڵێ دکتۆر، پاش 20 ساڵ لەو ڕووداوانە تۆ پێت وایە ئەمڕۆ جیهان بە گشتی و وڵاتە یەکگرتوەکانی ئەمریکا بە تایبەتی پارێزراوتر بێت؟ زۆر زەحمەتە. بە قەناعەتی من ئەمڕۆ ئیتر نازانم ئایا لە ئەنجامی 9/11 بوو بێت یان هەر دنیایەکی نوێیە. ئەمڕۆ دنیا سەلامەتتر نییە، ڕەنگە خۆ میانی مەترسیدارتر بێ بەوەی کایبینی گۆڕانکاری زۆر گەورە لە خۆرهڵاتی ناوەڕاست و باکووری ئەفریقا و هەتا ئەفغانستان و ئەو وڵاتانە ڕوویاوە. ئەتوانی بڵیت دنیایەکە سەلامەتتر نییە، کە سەیری وڵاتێکی وەک سووریا کەیت، نیوەی دانیشتوانی یان پەنابرن یان ئاوارن لە وڵاتی خۆیان، هەستەکەی کە دنیایەکی سەلامەت نییە، کە سەیری عێراقەکەیت بەو جۆری ئەمڕۆ هەیە بەداخەوە بۆ دەرەکەوێت کە جیهان سەلامەتتر نییە. هەروەها یارمەتی هەندێ وڵاتی یا 9/11 کە بڵین جەستیفای پێشەرکردنی مافی مرۆڤ بکات یا مافی پێشەرکردنی مافی مرۆڤ بە شەرعی بکات، لەوانە ئەتوانم بڵێم رووسیا تووشیا نمونەیەکی زۆر زیندووە کە هەمیشە هاوارەکە گوایە تەرۆریست پەلاماری مەبەستی کوردە. بەڵێ بەڵێ دکتۆر، دوای دێنە سەر ئەو باسانەی کە بێگومان لە کۆمەڵێک وڵاتدا، ینی کۆمەڵێک یاسا هاتە ئاراوە بە ناوی بابڵین بە گشتدا چوونەوەی تیرۆریست، و زۆربەی جاریش گرووپەکانی مافی مرۆڤ ئاماژەبەوەکەن ئەم یاسایانە زیاتر بوون بەهۆی پێشێلکردنی مافی مرۆڤ. دکتۆر، ئەمەوێ بچمە سەر بابەتێکی تر لە ڕووی هەماهەنگی نێودەوڵەتیەوە، ئەمڕۆ دنیا چۆن ئەبینی؟ ینی بە بەراورد لەگەڵ ئەو کاتێک کە هێرشەکانی 11 سپتەمبەر ڕوویدا و بینیمان لە دوای ئەو هێرشانەوە بابڵین هاوپەیمانێتیەکی نێونەتەوەی پێکهات بۆ بە گشتداچوونەوەی تیرۆریزم، و هەروە پاش ئەوەش کە شەڕی ئەفغانستان ڕوویدا لە دوای ئەوەی کە تالیبان ئامادە نەبوون سەرکردەکانی ئەلقاعیدا بابڵین ئیدانی ئەلقاعیدە بکەن، شەڕی ئەفغانستانیش ڕوویدا. دەمەوێت بزانم ئێستا هەماهەنگی نێونەتەوەی یاخود هاوکاری نێونەتەوەی لە چ ئاستێکدایە؟ شەڕی ئەفغانستان و شەڕی عێراق هاوەهەنگی نێودەوڵەتی هەڵوەشانەوە. بۆ نمونە ئەوەی کە دەستگایەک بوو ئەمان ناسی ناوی نەتەوە یەکگرتوەکان بوو، یونایتد نیشنز، بە بۆچوونی من ئەمڕۆ ڕۆڵێکی وای نییە، هەرچەنگە لە هەندێک ڕۆڵ کە پەیوەندی پەنابەران و
ئاوارە و هاوکاری نێودەوڵەتی و ئەوانەوە هەیە ڕۆڵێکی کاریگەری هەیە، بەڵام سکیوریتی کانسل پێ ناچێ لەسەر هیچ ڕێککەون، چونکە ئەو وڵاتانە کە ڤیتۆیان هەیە وڵاتانی دیکەش بەرژەوەندی جیاوازیان هەیە. بیرمیە کە بوشی دووەم وتی نەتەوەیە گرتوەکان ئێستا بێپەیوەستن یان ئیرێلەڤنت، ئەوەش ئەوە بوو کە ئەمریکا خۆی پێشڕەوی جەنگی عێراقی کرد لە 2003. ینی ئێمە لە دنیایەکی کاژین ئێستا، لە دنیایەکە کە ئینتەرنێت و تەلەکۆمینیکیشن و هەموو ئەو سۆشەل میدیایی دەیبینین زۆر پچووک بۆتەوە بۆ بە گوندێک وەکو دەڵێن، بەڵام لەگەڵەوەشدا ئەو دەزگا نێودەوڵەتیانی کە هەن جا سیاسی بن، کۆمەڵایەتی بن، وەکو نەتەوە یەکگرتوەکان، وەکو نەیتۆ، وەکو یەکێتی ئەوروپا، بەداخەوە لەگەڵ ناتوانیوە لەگەڵ ئەو پێشکەوتنە تەکنۆلۆجیە و ئەو پێشکەوتنی ئەقڵی مرۆڤ مرۆڤی نێودەوڵەتی بەرەو پێشەوە بچن. هەر سەیری خۆمان بکە، بۆ نمونە ئێمە ئەتوانی بڵێ ئێمەی کورد لە گوندێکەوە توین، من بۆ منە من لە سلێمانیەوە و مشکە لە هەوریرەشکە لە بۆکانەوە، ئەوانە بەڕاستی لە چاو واشنگتن و نیویۆرک و پاریسا گوندن. ئێمە توانی ومانە کە لایەنێکی زۆر پۆزیتیڤە، توانی ومانە خۆمان لەگەڵ دنیای ئەمڕۆدا بگونجێنین، لەگەڵ ئەو تەکنۆلۆجی و پێشکەوتنە بگونجێنین. بەڵام ڕێکخراوە نێودەوڵەتیەکانە و ڕێکخراوانی کە بەرپرسن لە پاراستنی ئاسایشی نێودەوڵەتی جا هەرت لە حەج لایەنێکەوە بووە، ئەتوانی بڵێ لەلایانی نەخۆشیەوە بووە، لەلایانی پەتاوە بووە، لەلایانی جەنگەوە بووە، بمان پارێزن بەڕاستی شکستانیە ناوە. خۆ ڕەنگە کۆڤید گەواهیەکی زۆر نایاب بێ بۆ ئەوەی کە پیشانی با کە ئێمە دەستگایەکی نێودەوڵەتیمان نییە بمان پارێزیە. بەڵێ دکتۆر، بێگومان لە پاش ڕووداوەکانی 11 سپتمبەر و وا هەروەها شەڕی 20 ساڵ لە ئەفغانستان، بێگومان القاعدا لاواز بوو، هیچ گومان لەوەدا نییە کە القاعدا لاواز بوو، و ئەویش لە کاتێکداکە سەرۆکی ڕێکخراوەکەش کوژرا. بەڵام دەمەوێت بزانم، یعنی لاوازبوونی القاعدا واتە لاوازبوونی تیرۆریزم بوو، یاخود تیرۆریزم لاواز نەبوو، یاخود ڕێکخراوە تونڕەوە تیرۆریستەکان لاواز نەبوون، بەڵکو زۆر بۆچوون هەیە کە دەڵێن لە ئێستادا توانایان زیاتریشە بە بەراورد لەگەڵ ئەو کاتێکە سپتمبەر 11 ڕوویدا، یاخود ڕووداوەکانی 11 سپتمبەر ڕوویاندا. یعنی ئەبێت دوو شت لێرە زیاد بکەینەوە، یەشیشانەوەیە تونڕەویەت یاتەوە کە پێڵێن ئیرهاب تێرە، ئەوی کەشیان ئەسنی گروپن. زۆر جار ئێمە بینین ئەم دوانە بەیەکەوە گرێدراون. بۆ نمونە سەرە کۆماری ئەمریکا بایدن ئەڵێت کە تالیبان 75000 چەکداری هەبووە. یعنی تۆ ناتوانی بڵێ 75000 چەکدار تەرۆریستن بەڕاستی، یعنی ئەوە ئەتوانم بڵێم بەقەدر سوپایش یەشێ لە وڵاتانەیە. جا ئەم تێگەشتنە هەڵەیە گرفتێکی گەوری هێناوەتە ئاراوە. با ئەمە بەجێ بێڵم، بچمەوە سەر پرسیارەکەت. ئەمڕۆ هەموو کەسێ بەهێسترە، چونکە تەکنەلۆجی بەهێستری هەیە. بۆ نمونە قاعدە ئەتوانێت ئینتەرنێت بەکاربێنێ، ئەتوانێت پلاتفۆمی خۆی بەکاربێنێ بۆ تەلەکۆمینیکیشن، نەک ئەوانی کە ئێمە بەکاری هێنین، ینی پلاتفۆمێکی شاراوە بێت لەوەی کە لەوەی لە هەموو شتێک ئێمە بەکارێنی، تریتر فەیسبوک بووە، واتسەپ بووە، ڤایبەر بووە، هەر شتێکی دیکە بووە، لەبەرەوە بەهێسترە. ئەگەر بەڵێ دکتۆر، ئەگەر دەرفەتم بی باشە، ئێستا باسی ئەوەت کرد کە با بڵێن ئەو ڕێکخراوانە بەهێزتر بوو، چونکە پێت وایە هەموو کەسێک بەهێزتر بوو بەهۆی بەرەو پێشچوونی تەکنەلۆژی. بەڵام لە ئاستی کۆمەڵگەی نێونەتەوەیە پێویستە چی بکرێت تاوەکو مسۆگەری بکەن کە ئەم جۆرە ڕووداوانە دووبارە نەبنەوە؟ یعنی ئێستا ئەتوانی بڵێ تێرۆریست بەهێزترە لەبەرەوەی کە
وها ابن ري هرچنگ من حزم لو زمانه نیه براسی و زمانه کی سیاسی حزم لی نیه امریکا شکستی هنه لبردمی ریخ راوی که خوی با تروریز نوزندی کرده بو او رو دیاره که او تنها شکستی امریکا نیه بلکو شکستی نیتو شکستی روژاوای بگشتی اگر روژاوا شکستی هنه به لبردم ریخ راوی طالبان با پینالی قاعده بلین با استابلی قاعده اوانی تریس پیونده شان با طالبان اوانیا معنی اویا که استا اتوانی بلید ریخ راوی تون رو لهر جیگ بن توزیگ اهی شان پیهاتو تو چون که دتوانن گوره ترین هیز و به هیز ترین هیز لسر ام زمینا تیک پشکنن وای بکن ولاتیان بجی بهیلیو خوان بهجرج ولاته که داجیر کنه بله هر چی شان بنا کرده بو بیرو خینن یعنی لم رو بله بله دکتور بله دکتور مسئله طالبان هاتی تسر بابتی طالبان و افغانستان بگومان که اما بعض لشغی تیروریزم اکینو لم کاتش على بیستمین سالیادی او رو داوانی 11 سپتمبر که روینده وکو آماجه من پیکر کومل گورانکاری بدوی خویده هینا ام رو داوانا استا پاش 20 سال هزکانی امریکا جو کو دزانین کلا افغانستان کشانه و استا آماجه بواکی جناب دوکو شکسته ای بینی امشتا بلام لهمان کاتا باز لوش اکلیه که اما وکو رکوتنیگ بوا که چیتر ولاته گرتوکانی امریکاش دریجه بم شرانه ندا که کوتایی ناد دموی لیره ابی ما سر پرسیاریک جناب دزانم چنجاریک چوبوی بو افغانستان و هر وها گفتو گود لگل کس اکادمیکانی افغانستانیش کرده بو دموی بزانم ایل لنا خودی افغانستان دا طالبان پشتیوانی لناو خلقی آسایی ده هیا تا طالبان بتوانه بم آسانیا لماوی که زور کما دست بگریه بسر تواوی ولاته کده؟ افغانستان ولاتشی لزور وکو زور جگه دی که خورحالات براسی ولاتشی عشایر یا ولاتشی خیلی چیه؟ ابی بیرمان نچید که طالبان زورتر اوانن که با پشتو خسا کن اوانی زورتر لباشوری افغانستان و باکوری پاکستانن یعنی لو بفزونان حتی امرو من که جمله دامزجانی حکومتی افغانستان کرد سیرکی اوانی که لدسالاتان امرو پشتو خسا کن اوانش که لسر شقا مکان پروتستیان کرد با داری خسیه نکرد که دیاره با فارسی و نزیکه یا فارسیه یعنی ام جیابونویه هاو کار نیه لده هاتوی افغانستانه یعنی با چی امریکا لبیس ساله نیتوانی جوریک لپیکولکانی کومالایتی لافغانستانه دا بریجه گرفته که لوویید که رنگ بمانی نیتا هندیه چیشی کردی شو او یکا همو اثنی گروپا که ابی بتروریز لبروی که کمالی که تیایتون روا ترکیه همان لوجیک بکاره یعنی کرد هموی تروریست لبروی که او پیکی که قناعتی با کمالگی نیو دولتی یعنی او پیکی که ریخ راوی که تروریست تالیبانو قاعده پیکه و بستاون لگلاندی ریخ راوی تون روی ترا اما نه همو به تروریست ناوبن لبروا همو طالبان همو پشتونی اگر وای ناوبنین اوین به تروریست او گرفته که زور زور گوره ایم بلین 75,000 چکدار همو تروریست بوا بله ابی خو من لمچه شه رزگار بکی نو کمالگاین و دولتی چونکه هر چیز رزگار من نابید لوی که instability یا ناآرامی لولاته که هبیه او افغانستانی منستایی وینم اما وکو چون ملک فیصل و تی یک عراقی لعراقا نابینم من امربون و عیسری کم یک افغانی لافغانستانا نابینم چونکه پیشتر زورتر او ایلیتا حکمیه کرد که امریکا هی نابی و لگلیا مرتاح بو براستی استا ایلیتی چی که هاتوا که سرکوتی ایلیتی که پیشو کاد با ایدولوژی چی زور تسکی شوا
بله دکتور دوا پرسیارم به داوای لبرنامه ماوی برنامه کمان کوتای پیده دوا پرسیارم اکما او پرسیاری که لسرتای برنامه کوا آماجه من پیکر بابتی او یاسانی که بو بگجداتونوی بناوی بگجداتونوی تیروریزم کراو بلام رخ راوکانی مافکانی مروف پیانوی اما پیشلکاری لمافکانی تاک تاک کسی اکا تو پیدوای بکشانوی امریکا لافغانستان شیوازی شری تروریزم گرانکاری کی پیابیتو امش ببیت هوی اوی هیچ نبی لولاتانی روش آوادا هموار کردنو بو امیاسانه هبیت؟ یعنی یاسا کان گرفتی گوریان هیا چونکه یاسا کان یکم گشگیرن دوم فلیکسابلن اتوانی دستکاریان بکید ئێستا سەیری تورکیا بکە بۆ نمونەکارە و یاسای ئەنتیتەرە بەکارێنێت جیاخواز و کورد و تروریست هەرسێکیان سێ ناون بۆ کورد یعنی گرفتێکی گەورەیە بۆ نمونە هەندی یاسای کە هەیە کە پێویستە ڕێی لێ بژیرێت بۆ نمونە لە ئێران ئێستا لە دەستورە ئێران بۆ هەیە شۆڕشی خۆی بنێرێتە دەرەوە ئەکسپەرتی بکە یعنی ئەمە گرفتێکی گەورەیە بۆچی کۆمەڵگای نێودۆڵەتی ناتوانێت کۆنتۆلی ئەندامەکانی خۆی بکات گرفتی گەورە لەوایە کە ئێستا ئێمە گۆڕاوین ئەمە ئەو زەمانە نییە لەکەوەکویانەوە لە شیمالی عێراقا شەڕ بێت و کەس پێی نەزانێ ئێستا تەقەیەک لە شاخێکی لە هەر جێگەی لەم پارچەیە هەمووی بیستین ئێستا کۆمەڵگایەکی کراوەین ڕاستە دەستور پێشتر دەستوری عێراق دەستوری ئەمریکا دەستوری پاکستان هیچ پەیوەندێکی نەبوو بە ڕیزبەندی جیهانەوە بەڵام ئەمڕۆ گۆڕاوە ئەگەر ئێران بتوانێت شۆڕشی بنێرێتە عێراق و یەمەن و سووریا و لوبنان و تا دوایی ئەوە سەرچاوەی نائارامیە ئەو یاسانە بە جۆرێک کۆنترۆڵ بکرێت کە نەتەوە یەکگرتوەکان بتوانێت لە ڕێی ئەندامەکانی خۆیەوە جۆرێک لە بڵین چاودێری بکات بەبێ ئەو چاودێریە زۆر زەحمەتە بەڵێ دکتۆر ڕێبوار فەتاح زۆر سوپاس دەکەین بۆم دەرفەتە من سپاسی وەک